بەبێ هەرێمی کوردستان ناتواندرێت چارەسەرێکی ئاشتیانە بۆ ناوچەکە بدۆزرێتەوە. ئەم بە وتەی ریچارد چارنیسکی، جێگری سەرۆکی پەرلەمانی یەکێتی ئەوروپایە کە لە سەردانەکەیدا بۆ هەولێر ڕایگەیاند. هەروەها ئاماژەی بەوەش کرد کە ئەو ئاگاداری ڕووداوەکانی ناوخۆی هەرێمی کوردستانیشە. It was very important meeting because کۆبوونەوەیەکی گرنگ بوو بۆ ئێمەی ئەوروپی بۆ ئەوەی بزانین بارودۆخی ئێستای هەرێمی کوردستان چۆنە بە دنیاییشەوە کە گەڕاینەوە بۆ ئەوروپا و یەکێتی ئەوروپا بۆ هاوکارانمانی باز دەکەین کە دۆخی ئێستای هەرێمی کوردستان چۆن بووە. دەمەوێت ئەوەیش بڵێم بەبێ کوردستان ئێمە ناتوانین باسی چارەسەرێکی ئاشتیانە بکەین لە ڕۆژهەڵاتی ناوەڕاستدا. ریشارد چارنیسکی لەگەڵ جێگری سەرۆکی پەرلەمانی کوردستاندا کۆبووەوە کە تێیدا جەعفەر ئیمینیکی داوای کرد هاوکاری زیاتری هێزی پێشمەرگە بکرێت و ڕاستەوخۆ چەچی بدرێتێ. لەو کۆبوونەوەیەدا بەشێک لە فراکسیۆنەکانی پەرلەمان ئامادەی دانیشتنەکە نەبوون. دانیشتنەکەمان بۆ ساز کرد لەگەڵ ژمارێک لە فراکسیۆنەکان و ئەندامانی پەرلەمان. دەزانن کە وەزی پەرلەمانی کوردستان ئێستا لە پشوودایە و ئەو گرفتەی سەرۆکاتی پەرلەمان هەیە. ژمارێک لەوانە حازر ببوون و دەربڕین لە هەست و بیرووڕێ خۆیان کرد. لەبارەی هەڵوێستی یەکێتی ئەوروپا لەسەر پشتیوانیکردنی کورد لە بەدەستهێنانی سەربەخۆیی و ڕاگەیاندنی دەوڵەتدا نوێنەرەتی حکوومەتی هەرێم لە یەکێتی ئەوروپا باسی لەوە کرد کە یەکێتی ئەوروپا چاوەڕوان ئاگەری کورد لە ڕفراندۆمێکدا بڕیاری خۆی بدات. ئەوان چاوەڕێنە کە هەرێمی کوردستان بڕیاری خۆی بدات لەسەر مەسەلەی ڕفراندۆم و ئەگەر ڕفراندۆمیش بکرێت خۆی وەکو پرەنسیپ گەلانی ئەوروپا بڕوان بە مافی چارەخۆ نووسینی گەلانی تر هەیە و ئەوان پێمان نەبێ ببنە مشکلێک لە بەردەم ئەوە و چاوەڕێ دەکەن کە ئێمە ئەو بڕیارە بدەین و زۆر جار ئاماژە بۆ دەکەن کە بڕیانی یەکەم و کۆتایی دەگەڕێت و بۆ گەلی کوردستان کە خۆی چ بڕارێک بدا ئەو دەم ئەوانیش حتمەن لە دوای ئەو بڕیارە خۆیانێک لا دەکەنەوە. هەموو کەسێک دەتوانێت بەسەر ئەم فەرشە سوورەدا تێپەڕێت جگە لە سەرۆکی پەرلەمان خۆی نەبێت. ئاخۆ بەهۆی بوونی کێشەی نێودەستەی سەرۆکاتی پەرلەمانەوە تا چەند وەفدەبیانیەکان پشتگیری لە داواکانی کورد دەکەن. ڕێبەرکاکەی یەناڕتی هەولێر.